والله اضرار لبان شكر ديمان اي السيما مرة تبنا وردينا بدبختي من يعني حال ديني، الله اكبر. ناود ناود والله ناود، يعني عجيب. انا بحكومة المانيا زانت، حكومتنا زانت، اما بدبختي من كراتين كراتينو تاجني معانا ديك دفعة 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 اشهر بما كان انا مش بشرة حيواني. ناود لا حول ولا قوة إلا بالله. لبان أي حكومة حق إما أخوات إما بدبختي ما يعني نية نانية بخويني ودو بعد أن شاب كيدا بتشي سواد بكيت بتشي شاب كيت. ناود عامل بدبخت إما بدبختي من حكومة نازانت تاكي تاكي معاناة منبود تاكي يقرش درس يرش يرش بس دي دلمان خلاص بي أي هوار دارس يا إما دلمان خلاص بي أي سيمانغا سيمانغ بك يعني سيمانغ فرس لا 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 يكترني يا اخوان يكملون نيمن بس دي كاكا وضو من خلاص بي اي دموع من اتاوز يا شكال من هلا يخد حق ما اخوات سياسات سياسات شخص سياسات شخص إذا بتشي سواب بكيد لأن أحس يعني قد هنشيد روجي 150,000 دركيد إذا إيما وقت سؤال كان يعني تمشي وك كيمن كزم علمانيا بس خدام علمانا إيميشم لا حول ولا قوة إلا بالله. هكا حق ما أخوات بذكرم يعني قريبكات لبان أي دقة من وسيتهم وسيتهم جنجا ورقم بام طلع قربام عيبنيا عيبنيا شرف حكومة شو قبول كاد راتب منيا خوي خاونك حمقة بارسة قبولي كات قبولي ناكات اگر اي كلا قبولي كد لبان جيني قبولي كد وما طربام راخ انا مستشفى او اگر كرامتي بود بس اگر كرامتي هسه عامل باري عامل غاندت مع الاسف لباني قبولي كد قبولي ناكد من عادز نود كل بكرة قشتي انا مدير عام من جيني من مستشفى كاركم معينم جي ميز قد شباكو كم في سبيل جهاد على اخوان بكم بام تالي ما تالي كار بكم وبي الراتب لساعات شوار بيانيتيم قرآن ده مبارك شوار بيانيتيم مالو ما قشي هي المجيو تشين يعني المجيو ناري شين كم ريان وخودا شو ما فلا فلا يعني بام طمطنا نورينا يعني كم بس يشم لا حول ولا قوة خدا حقا بالسند لا دنيا ولو دنيا. والله ما عمالي من المستشفى عدد ما نشلنا فرا يعني راتب من توفير بكن سببي چه راتبني تيرين رامان هم نینا ای کاره از بالا سه فيروسات نخوشية درزية چل عاملي مندي راتب شه تأخير کردنا وعد انا بيمان امرو بياني كان لبان مان تا دي سي مانغليان بيمان. وزع دان زحمتني. او والله وزع زحمته السي مانغ راتبنا وردينا مالو منالو باقو داقو براس ودي. امل دان هسه يروجي لبادي هر قساس. والله هر قساس. مستشفى خانقين موظفان دائما مساعدة عن كان يوانيا. مساعدة ما كان ناشي منا بس شي بشي كافيني أب أرى رامان 1000 و 2000.